دوای ماوەیەکی زۆر چاوەڕوانی دانیشتوانی ئیدارەی سۆران. دوازار حکومەتی هەرێمی کوردستان لەسەر بودجەی وەزارەتی کارەبا بە بڕی 7 ملیۆن دۆلاری ئەمریکی هێلی 132 کەڤی گەیاندا وێستگەی دابەشکردنی کارەبای سۆران. پرۆژەی هێڵی کارەبای شەقڵاوە سۆران پێکهاتووە لە سێ بڕگەی سەرەکی. ڕاکێشانێکی هێڵی تازە لە یەکتر بری خەلیفانەوە هەتاکو سۆران کە جاران یەک مەزدەر هەبوو کە لە هەولێرۆ دەهات بۆ سۆران بۆ ئەو دەڤەرە. بەڵام بە ڕاکێشانی ئەو هێڵە دەبێتە دوو سەرچاوە کە بۆ ئەو دەڤەری سۆران دێتن. لە هەر حالەتێکی کەوتنیان هەر خەلەلێک هەبێت لە یەک لە هێڵەکان هێڵی بەدیل ئامادە دەبێتن لە هەمان کاتدا فراوانکردنی وێستگەی سۆران. جێبەجێکردنی ئەو پرۆژەیە دوو قۆناغ لە خۆ دەگرێت: هێنانی هێلی نوێی 132 کەڤی لە وێستگەی شەقڵاوە بۆ سۆران توانای گواستنەوەی زیاتر لە 400 مێگاوات وزەی کارەبای هەیە. هاوکات گۆڕینی هێلی 33 کەڤی بۆ 132 کەڤی کۆن، ئەویش لە ئێستادا توانای گواستنەوەی 350 مێگاوات وزەی کارەبای هەیە. کۆی ئەو بڕەوزەیەی ئێستا دەگاتە سۆران 750 مێگاواتە، لە ڕابردوودا لە نێوان 250 بۆ 280 مێگاوات بووە. تاوەێکمان لەسەر چای کۆڕک کەوت کە ئی ساڵی پرۆژەی ساڵی 2000ەکان بوو. ئەگەر ئەو پرۆژە نوێ لەو ڕۆژانەوە ئیش نەکرد باە ئەمە نزێکی 12 ڕۆژ حوزی سۆران هەر بەگشتی بێکارە باموین کەوات ئەمە دوو سوادەمان لەو هەم ئەتوانین مێگاواتی زیاتر لە تۆری کارەبای نیشتمانی ڕاپێشین و هەم ئەتوانین وڤۆڵتێژمان پێ کەمەک باشتر بووە و هەم ئەشتوانین لە حاڵەتێک ئەگەر لای نەشیمان کرد بە لاینی دی خۆیان بگرینەوە هەتا لاینەکەی دیکە ئیشەکان. بە پێی داتاکانی پارساڵ 280 مێگاوات کارەبا لە حوزی سۆران بارچوا قەزاکەیەوە سەرفراوە. ئێمە نەمانەتوانی ئەو 280 بە دوو جەدوەل وەربگرین، واتە 12 سەعات بە 12 سەعات. بەڵام لە ئێستا ئەتوانین چەند بتوانین کارەبا بێت ئەتوانین وەری بگرین. سنووری ئیداری سۆران چوار قەزا و چواردە ناحیە لە خۆ دەگرێت. هەر لە دوای ڕاپەڕینەوە لەسەر ئاستی هەرێمی کوردستان زۆرترین کێشە و گرفتی کارەبای نیشتیمانی هەبووە. لە چوار وەرزی ساڵ سەعاتەکانی پێدانی کارەبا لە نێوان 3 بۆ 5 سەعات لە زۆرترین کات 6 سەعات بووە. بەو هۆیەوە بارقورسیەکی زۆر لەسەر شانی هاوڵاتیان بووە لە پێدانی بڕێکی زۆری پارە بۆ ئەمپێری مۆلید ئەهلیەکان. لە ساڵانی ڕابردوو زۆرترین گرفت و کێشەی کارەبا لە سنووری ئیداری سۆران بۆ خراپی تەلەکان و تاوەرەکانی ئەو سنووریان دەجێڕایەوە. بەڵام لە ئێستادا بە جێبەجێکردنی ئەو پرۆژەیە هاوڵاتیان چاوەڕوانن لە ئایندەدا بڕەکارەبایەکی زیاتریان پێبدرێت. عوسمان کورسات نیوز سۆران.